پرسی جهر خوارکردنی برپرسانی یکیتی دوای روداوکانی هشتی تموز بوا تا گرمترین پرس. بەتایبەت دوای ئەوەی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە میدیاکانەوە ڕایگەیاند بە بەڵگە ولایەتی کە ژەهر خوارد کراوە لە ئایندەشدا بەڵگەکان دەخاتە ڕوو. کادرێکی یەکێتی دەڵێ پێویستە یەکێتی بەڵگەکان بداتە دادگا بۆ ئەوەی ئەو ترسەی لە نێو حیزبەکە لەسەر ئەو پرسە بڵاو بووەتەوە بڕەوێتەوە. پرسی جهر خوار کردن اما پرسی شی میجویه و الان اوی که تیش من گستانی شا اگر کبابتی شی هنوکیه لیسا ازور باسی لیو کرد اما میجوی شی نیه نیه لان اوی که تیش من گستان لسالی 1985 ام پرسه هر هیا اگر پیشوتر للاین حزبی بحث و حولی تیرور کردنی جهر خوار کردنی کادرکانی که تیش من گستان درابه بلام لیستاد امی که رویا لسده بستویا اما کارساتا اما شتیکی ناشرین شتیکی قیزونه ڕەنگە ئەمە پەیوەندی بە گروپێکی بەرهەڵسکاری ناو حیزبەکەەوە بێت کە بە نەتیجە خواستی پۆست وەرگرتن یاخود خواستی دەسەڵات وەرگرتن یاخود پاراستنی بەرژەوەندە سیاسی و ئابوریەکانی خۆیان بێت هەوڵی ئەمە بن. دواجار ئەمە بە نەتیجە شتێکی خراپە و پەیوەندی بە ناوخۆی حیزبەکەەوە هەیە و یەکێتی نیشتمانی گورستان ئەتوانێت لەڕێی ئەو بەڵگە و دێکۆمەتانی کە لە بەردەستە بکەرانی ئەم بابەتە ڕوبەڕووی دادگا کاتەوە لەڕێی یاساوە چارەسەری ئەم دۆخە بکات. لە ماوەکانی ڕابردوودا چەند سەرکردەیەکی یەکێتی بە مەبەستی پشکنین چوونە دەرەوەی وڵات. بە پێی ئەنجامی پشکنینەکان بەشێک لە سەرکردەکانی یەکێتی ژەهر خوارد کراون، دیارترینیان مەلا بەختیار، ئەندامی ئەنجومەنی باڵا و بەرژەوەندیەکانی یەکێتی، هەروەها حەسەن نووری بەرپرسی پێشووی دەستگای ئاسایشی سلێمانی. چاودێرێکی سیاسی پێی وایە پرسەکە ترسناکە و خەڵکی سلێمانی ترسیان لێ نیشتووە. مەترسەکانەوەی کامە بێتە دیاردەیەکی خەتەرناک نەنگ لە ناو هێزە سیاسەکانە خەڵک بەکاری بێنێ خەڵک ململانی شخصی هەبێ لەسەر پارە بێ لەسەر شتی زۆر ساد و ساکار بێ، یعنی بێت ئەبێتە دیاردەیەکی شتێکی ڕۆژانە کە ئێستا وایلی هاتووە زۆر جار دوێنێ بۆ سەحبەت ئێمە و قسەمانەکە، بەڵام لەوانە جوزێکی ڕاستیتیا بێ کە لە زۆر جگا نەوێری شت بخۆ، یعنی ئەمە کارەسات ئەگەر ئەم شتە واهی بێ و پێویستە بە دواداچوونی جددی بکرێت. بە پێی زانیاریەکان دوای گەڕانەوەی مەلا بەختیار تەواوی بەڵگەکان دەخەنە بەردەم ڕایگشتی و یەکێتی و حزبەکانی کوردستان و عێراق و کونسوڵخانە و باڵوێزخانەکان، هەروەها دەیانەوێ لە دادگا سکاڵا تۆمار بکەن. بە پێی زانیاریەکانی کوردستان 24 داوای کۆبوونەوەی بە پلەی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی و مەکتەبی سیاسی کراوە لەبارەی پرسی ژەهر خواردکردنی بەرپرسانی باڵای یەکێتی نیشتیمانی کوردستان. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.